لەوانەی پێشوو لەسەر ئەوە دواین هەوڵماندا بە وردیەوە ڕۆشن کەینەوە کە کەسێک تاوانێک دەکا یان ناڕەواییەک دەکا بەهۆی ئەم کارەیەوە کە دەیکات چی تووشی دەبێت و ئایا ئەوەی تووشی دەبێت تووشی کوێی دەبێت تەوان تووشی دەرونی دەبێت وەکو ئەوەی کە چۆن کەسێک خواردنێکی خراپ بخوات نەخۆشیەک تووشی جەستەی دەبێت ینی هارمۆنیای جەستەی تێک دەچێت کەسێکیش کە ناڕەوایی بکە هارمۆنیای دەرونی تێک دەچێت بەڵام ئەمە تەمان چ جەستە و چ دەروون هەردووکیان ڕێگایەک هەیە بۆ ئەوەی ئینسان ینی هارمۆنیا بۆ هەم دەروونی یا بۆ جەستەی بگەڕێتەوە و هونەرێک هەیە کە هونەری پزیشکیە هارمۆنیا بۆ جەستە دەگەڕێنێتەوە هونەری ڕەواکاریش یا ڕەواناسی و ڕەواکاری شەردووکیان ینی نەزەری و عملی ئەوەیان هارمۆنیا بۆ دەروون دەگەڕێنێتەوە و حەسەب ئەوەی کە دەروونی ئینسان لە هەموو لە جەستەی و لە سەروەت و سامانەکەشی بەنرخترە بە بەهاترە لایە و چونکە نزیکترینە لە لەوەوە و تایبەتترینە بەو ینی دەروونی ئینسان لە جەستەی زۆر تایبەتترە بەو لەبەرەوە کاتێکە دەردێک تووشی دەروون دەبێت زیانی زیاترە لەوەی دەردێک تووشی جەستەمان بێ یا دەردێک تووشی سەروەت و سامانمان بێت. تەبعەن ئەم دەردێک کە تووشی دەروونمان دەبێ وەکو وتم لەبەرەوەی دەروون شتێکی نادیارە و ئهمال دەکرێت و لە دەرەنجامی ئهمالکردنی ئەم دەردانەی کە تووشی دەروونی ئینسانەکان دەبن کۆمەڵگایەک پەیا دەبێت کە ئیسراحەتی تیا نیە بەڕاستی یانی هەمووی ینی ژیان لە ناو کۆمەڵگایە دایمە تایە هەست بە نارامی و نائامان و دایمە لە دۆخێکی دەرونی خراپایتیانی و بۆ ئەوەی لەو دۆخە دەرونیای کە خراپەی تایە هەی دووریش کەویتەوە هەر ئەو کۆمەلگایە کۆمەڵە وەسایل دروست دەکا بۆ ئەوەی تۆ خۆت مەشغوڵ کەی بەم وەسیلانەوە تاوەکو ئەو دەردە هەست پێ نەکەی کە لە دەروونتا هەیە یانی ئێمە هەستکردن دەروونمان یانی ئێشی دەروونمان ئەو هەستەی کە هەیە بۆ وا دەکا کە دەروونمان ئێش بکە یا بە معنە باوەکەی دڵمان ئێش بکە ئەم هەستەمان لە ناو خۆمانین ینی هین کردووە سڕ کردووە و ڕێگا هەیە بۆ سڕکردنی ئەم هەستە وەکو چۆن ڕێگا هەیە بۆ سڕکردنی جەستەمان لە ئازار و لە نەخۆشی. با بزانین سوکرات دوای ئەوە بەرەو کوێ دەڕوا لەگەڵ پۆلسا. تەبعەن مەوزوعەکە لەسەر خۆشبەختی و بەدبەختیە. ئایا ستەم لێکران یانی کەسێ ستەمی لێ بکرێ بەدبەختە یا کەسێ ستەم بکات؟ ئەمە ئەسڵی مناقەشەکە لەسەر ئەمەیە. وە سوکراتیش بەرەو ئەوە دەڕوا ئەوە ساغ کاتەوە ئەوەی ستەم دەکا بەدبەختە نەک ئەوەی کە ستەمی لێ دەکرێت. جا بۆ ئەمە گەیشتوەتە ئەم گفتوگۆکە گەیشتوەتە ئەم شوێنە سوکرات ئەو مەوزوع دێنێتەوە ئەڵێ باشە کێ خۆشبەختە؟ ئەو کەسەی کە نایەڵێت دەروونی بەهۆی ئەوەوە کە ناڕەوایەتیەک دەکا یانی ناڕەوایەتیەک نەکا تووشی نەخۆشیەک بێت یانی خۆی پارێز دەکات لەوەی کە دەروونی تووشی نەخۆشی ببێ بۆ هۆی ناڕەوایەتی کردنێکەوە ئەم کەسە کە ئیتر کە نەخۆش ناکەوێت بۆ ئەوە کە ناڕەوایی نەکردووە ئەمە خۆشبەختترە یا کەسێک کە نەیتوانیوە خۆپارێزی بکا و تاوانێکی کردووە، ناڕەوایەتیەکی کردووە و دەروونی تووشی نەخۆشی بووە، بەڵام چاکیان کردووەتەوە، یانی چاک بووەتەوە، دەروونی لەو نەخۆشیە پاک بووەتەوە. کامیان خۆشبەختترە؟ ئەوەی کە قەت نەخۆش ناکەوێ یا ئەوەی نەخۆش کەوتووە و دواتر چارەسەر کراوە؟ تەبعەن ئەگەر ئێمە لە جەستە ئەمە وەرگرین، ئەو کەسەی کە کەسە خۆشبەختە کە دکتۆری هەرگیز نەبینیوە، کە قەت نەخۆش نەکەوتووە، نەک ئەو کەسە کە نەخۆش کەوتووە و بەڵام چاک بۆتەوە. تەبعەن ئەگەر ئەمە ئاوا لە بەنسبەت جەستەوە وەرگین، ئەوە حتمما بە نسبەتی دەروونیشەوە بە لە بریدانان دەتوانین دەرکی پێ بکەین. ئێمە دەروونمان نەخۆش نەکەوێ بەهۆی کردنی تاوانێکەوە یا ناڕەوایەکەوە یا ستەمێکەوە باشترە لەوەی کە ئێمە خۆشبەختترین لەوەی کە ناڕەوایەتێکمان کردبێت و چاک بوو بیتن ئێمە ینی ئەو ناڕەوایەتە ئەو نەخۆشی لە ئێمە دروست کردبێت و دواتر چارەسەرمان کردبێت. تاوان گفتوگۆکە پۆڵسیش لەسەر ئەمە هاوڕایە. سوکرات دەڵێ کەواتە خۆشببختی لەوەدا نییە کە مرۆڤ لە نەخۆشیەک چاک بووبێتەوە، بەڵکو لەوەدایە کە قەت نەخۆشی بەخۆیەوە نەبینی بێت. یعنی ئەمە خۆی لە ڕاستیا خۆشببختیشە ئەگەر تۆ نەخۆش بی و لە نەخۆشیەکە چاک بووبیتەوە، بەڵام خۆشببختیە گەورەکە ئەوەیە کە تۆ قەت نەخۆش نەکەوتبی، چونکە ئەو کەسە خۆشببخت بووە، دواتر بەهۆی نەخۆشیەکەوە بەدبەخت بووە و دوایی خۆشببختیەکەی بۆ گەڕاوەتەوە، بەس ئەمیتر هەر بەدبەخت نەبووە بەهۆی نەخۆشیەکەوە. ئەڵێ منیش هەمان شت دەڵێم، یانی ئەویش هاوڕایە. کاتێک کە شتەکە دێتە ناو جەستەوە، لە ناو جەستە ئێمە بە ئاسانتر هەستی پێ دەکەین. ئەرێ کام جەستە، یانی کام کەسە خۆشبەختە، ئەوەی جەستەیەکی هەمیشە ساغی هەبووە یا ئەوەی کە جەستەیەکی هەبووە نەخۆش کەوتووە و دواتر چاک بووەتەوە؟ ئەمە لە جەستەی خۆمانە ئێمە دەتوانین بە ئاسانی دەرکی پێ بکەین و بڵێین کامیان. بۆ دەروون تۆزێ ئەمە ئاڵۆزترە، بەڵام لە ڕێگەی ئەوەی کە لە جەستە ڕۆشن دەبێتەوە لە دەروونیشا دەتوانین بە ئانالۆگی یانی بە لە بریدانان دەرک بەوە بکەین کە لە دەروونیش بە هەمان شێوە دەروونێکی ساغ باشترە لە دەروونێک کە نەخۆش کەوتبێت و ساغ بووبێتەوە. دوای ئەوە دێتە سەر ئەوەی ئەم دوانەیانەی کامیان خۆشبەختە، ئەوەی کە جەستەی نەخۆش کەوتووە و چارەسەری وەرگرتووە و چاک بووەتەوە، یا ئەوەی کە جەستەی نەخۆش کەوتووە و چارەسەر وەرناگرێت تا چاک بێتەوە. یعنی فەرزەن لە ترسی ئازاری نەشتەرگەرییەکە یا هەر شتێکی تر لەمانە دابنێ لە زەمانێکین کە بەنج و شت نییە، ئەم کەسە بە نەخۆشیەکەوە دەمێنێتەوە، ئەو ئازارە ناچێژێ کە کاتیە بۆ ئەوەی ئازارەکەی تری لە کۆڵ بێتەوە کە بەرەو داڕوخان و نەمانی دەبات. یعنی کێشەکەی ئەم لەگەڵ ئازارا هەیە، ئێش و بنەم بەپێی بنەمای چێژ و ئازار ژیان دەکا، نەک بەپێی بنەمای چاکی و خراپی، یعنی جەستەی چاک بێت یا جەستەی خراپ بێت. تەبان پۆلس پێی وایە ئەو کەسەی کە نەخۆشیەکەی لێ دەردەچێ بەهۆی ئازارێکەوە ئەوە خۆشببخترە، یعنی ئەوەی کە چاک دەبێتەوە لەوە خۆشببخترە کە بە نەخۆشیەکەوە دەمێنێتەوە. تەبان ئەمە هەمووی ڕۆشنە بەرەو ئەو دەرەنجامەی کە سوکرات پێشتر دەڵێ ستەمکار بەدبەختترە لە ستەم لێکراو. بۆچی؟ ئەمە لێرە زەمینە خۆش دەکا بۆ ئەوەی سەبەبەکەی دیاری بکا. دوای ئەوە کە پۆڵسیش هاوڕایە لەسەر ئەوەی کە ئەوەی چارەسەر وەرناگرێ بە نەخۆشیەکەوە دەمێنێتەوە بەدبەختترە لەوەی کە چارەسەر وەردەگرێ و چاک دەبێتەوە. سوکرات دەڵێ ئەی پێشتر نەمان وت ئەوەی کە بۆ پاکبوونەوە لە خراپەکارییەکان و تاوانەکانی سزا وەردەگرێ ئەوە لە گەورەترین زیان ڕزگاری بووە کە خراپەیە؟ دەڵێ با. سوکراتیش دەڵێ ئەوەی کە ڕەوایە وامان لێ ناکا کە داناتر و ڕەواکارتر بین؟ باشە ئەگەر ئەوەی ڕەوایە ئیتر هەر شتێک بێت وا لە مرۆڤ بکا کە داناتر و ڕەواکارتر بێ، ئەوە ئەوە ناگەیەنێ ڕەواکاری هونەری نەهێشتنی ئەو خراپەیە کە دەروون تووشیان دەبێت، ئەو خراپانەیە کە دەروون تووشیان دەبێت. یانی ئەگەر ڕەواکاری بەرچاو ڕوونی بە ئێمە بدا، زانامان بکا، و وامان لێ بکا کە ڕەوا بین. عەفوەن ئەوەی کە ڕەوایە ئەگەر وامان لێ بکا، یانی ئەگەر ئێمە ڕەوا بین لە کارەکانمانە، بەهۆی ئەوەی کە ڕەواین هەم دانا دەبین و هەم ڕەواکاریش دەبین، کارەکانیشمان کاری ڕەوا دەبێت. ئەڵێ گەر ڕەوایی ئەمە بدا بە ئێمە کە هەم داناییە هەم ڕەواکارییە، ئەڵێ ئەوە ئەوە ناگەیەنێ کە ڕەواکاری هونەری نەهێشتنی ئەو خراپانەیە کە دەروون تووشیان دەبێت، ئەو خراپانەی کە وا لە تۆ دەکەن تۆ نادانتر بیت و ناڕەواکارتر بیت. پۆڵس دەڵێ با. ئینجا سوکرات دەڵێ دەبێت خۆشبەختترینی کەسەکان ئەوانە بن کە دەروونیان زیانی بەر نەکەوتووە، چونکە وەک وتمان زیانکەوتن بە دەروون لە هەموو زیانەکانی تر خراپترە. ئەڵێ دەبێت خۆشبەختترین کەسەکان ئەوانە بن کە هەر ئەساسەن دەروونیان زیانی پێ نەکەوتووە. بۆچی؟ چونکە خۆیان پاراستووە لەوەی بکەونە ناو ناڕەواییەوە. ئەڵێ تۆش پێوان نییە ئەمە ئەمە وایە، نەک ئەوانەیان کە تووشی تاوانەکە هاتوون، تووشی تاوانەکە هاتوون و دواتر خۆیان چارەسەر کردووە. ئەڵێ بێگومان ئەڵێ ئەمانە خۆشبەختترینەکانن، ئەوانەی کە دەروونیان نەخۆش نەکەوتووە. بەڵام دوای ئەوە کێ دێت؟ ئەوانە خۆشبەختن کە دەروونیان نەخۆش کەوتووە بەڵام علاجیان وەرگرتووە و چاک بەتەوە. ئەڵێ دوای ئەویش ئەو کەسانە ئەو کەسانە نین کە دەروونیان تووشی خراپە بووە و بەڵام لەو خراپەیە ڕزگاریان کردووە؟ دەڵێ وایە. یعنی لێرە ئەوانەی کە خراپە دەکەن و سزا وەردەگرن ئە لێرە سوکرات بە پێ ئەمە بێت دەڵێ خۆشبەختن، بەڵام لە گفتوگۆکەی پێشووە ئەو دەیوت بەدبەخت نین، نەیدەوت خۆشبەختن. ئەڵێ وایە. دوای ئەوە سوکرات دەڵێ مادام وایە ئەوانەی دەروونیان تووشی ناڕەوایی بووە چارەسەری خۆیان نەکەن و هەر ئاوا دەمێنەوە بەدبەخترینی کەسەکانن. پۆڵسیش دەڵێ بێگومان وایە. ئەی ئەگەر ئەمانە بەدبەخترین بن ئینجا ئەوەی بیر دێنێتەوە کە ئەڵێ تۆ نەتوت ئەرخیلاوس پاشای مەکدۆنیا ئەو هەموو ناڕەوایەتی و تاوانەی کرد کە تاوانێکی زۆر قێزەون بوون هەتا ئەو دەسەڵاتەی بەدەستهێنا، ئەی تۆ نەتوت ئەو خۆشبەختە ئەو تاوانەکانی کردووە و سزاکەشی وەرنەگرتووە، لە سزاکە کەسیش ناتوانێت سزای بدا و بۆ خۆی تاوانەکانیشی کردووە و ئەو سەروەت و سامانە خۆشی لێ دەبینی، ئەڵێ ئەی تۆ نەتوت ئەم کابرایە خۆشبەختە؟ ئەی بە پێی ئەمە بێ کە باسمان کرد ئەمە لە هەموو لەوەش بەدبەختترە کە تاوانی کردووە و دەچێ سزاکەی وەردەگرێ سزاکەی قبول دەکا ئەم تاوانی کردووە و سزاکەی قبول ناکە کە تاوانی کرد ینی دەرونی نەخۆش بووە کەواتە بە نەخۆشیەکەوە چییە ئەو ماوەتەوە و ئەوەی کە تۆ نایبینی ئە ئەمەیە تۆ ئەوە دەبینی کە لە جەستەیە هەیە و تۆ ئەو وەکو جەستەیەک دەبینی و ئەو وەک دەروونێک نابینی. ئەگەر وەکو دەروونێک بیبینی ئەو لە ڕاستیا بەدبەختترینی کەسەکانە. بۆچی؟ چونکە کەسێکە دەروونی نەخۆش کەوتووە بەهۆی ئەو تاوانانەوە و لە سزاش خۆی دەرباز کردووە و بەردەوامیشە لەسەر تاوانکاری. بزانین دوای ئەوە تەبان جگە لە هین لای ئەو پێشتر ئەگەر بیرتان بێ هەم ستەمکار و هەم وتاربێژیش هەردووکیان لای ئەو خۆشببختن چونکە بکوژ و بەبڕ خۆیان یانی لەوێوە خۆشبەختن لای پۆڵس ئەمە وابوو ئەوە بیری دێنێتەوە ئینجا بەرە بەرە دێتەوە ناو مۆزۆی وتاربێژی وتاربێژی بە کەڵکی چی دێ ئەڵێ ئەی تۆ پێ دوا نەبوو ئەم شتانە ئاوان یانی ئەوەی کە باسمان کردەوە یەرخیلوە لاوەس کە ئەو کەسێک کەسێکی خۆشبەختە بەڵام ئەڵێ با سوکراتیش دەڵێ بێگومان ئەوانەی لە ساغی پێگەیشتنی لە ساغی و پێگەیشتنی ساغی دەروونیان بێ ئاگان و نرخی نازانن یانی ئەوانە ئاوان ئەمە نرخی ساغی دەروون و پێگەیشتنی دەروون بە ساغی نرخی ئەمە نازانن گەر بەپێی ئەو بنەمایانە بێ کە ڕاستیەکەیانمان سەلماند ئەوانە نایانەوێ خۆیان بدەنە دەست ئەوەی کە ڕەوایە تا دەروونیان لە ناڕەوایی پاک بێتەوە ئەوەی خەیاڵی ئەوە خەیاڵیان ئەوە نا ئەوان خەیاڵیان هەر لای ئێش و ئازارەکەیەتی و خەیاڵیان لای سوودەکەی نییە یعنی ئەوانە بە پێی بنەمای ئێش و ئازار دەچن بەڕێوە نەک بە پێی بنەمای تەنانەت تەندروستیەکەت چاکی و خراپی ئەڵێ لەبەر ئەوە ئەوان دایمە تەرکیزیان لای جەستەیە لای خۆشیەکانە لای ئێشە تەنانەت بۆ جەستەش یانی وەکو جەستەی خۆیان ئەگەر ئاواش مامەڵە لەگەڵ جەستەیانا بکەن تەندروستی لەلایان گرنگ نییە لەبەرەوە ئەوەی خۆشی پێ دەدەن خۆشیان پێ دەدا ئەوان ئەوە دەخۆنەوە و ئەوەش دەخۆن بەبێ ئەوەی بیر لەوە بکەنەوە ئەرە جەستەیان بەوەی کە دەیخۆن چی لێدێ بامان شێوە بۆ دەروونیشیان ئەوان گرنگ کێشەکەیان لەگەڵ ئێش و ئێش و ئازارایە لەگەڵ چاک بوون و چاکی و خراپیان نییە رێ جەستەیان تووشی دادەڕزێ وێران دەبێ لەناو دەچن تەبەن بنەمای چێژ و ئازار بنەمایەکە لە ڕاستە بۆ مانەوە نییە بنەمای چێژ و ئازار یعنی بنەمای خۆی تەندروستی و هێشتنەوە ئەمە لای ئینسانی عقل لای بوونە زیندەوەرەکان ئەوان بە شێوەیەکی سیستەماتیک یانی وا سیستەماتیک کراون کە مەوزوعی تەندروستیان ڕەبت کراوە بە چیەوە بە چێژ و ئازارەوە بەڵام بۆ ئینسان وانە ئینسان شتانێکەیە چێژی لێ دەکا بەڵام جەستەی وێران دەکا ینی نایەڵێتەوە دەیکوژێت بەڵام حیوانێک ئەم ئێش و چێژ و ئازارەینی دەکات وەکو بڵێ وای لێ دەکا کە بمێنێتەوە لەبەرەوەیە فەرزانە و حیوانانەی گیاخۆرن لەوەوە نیە کە ناتوانن گۆشت بخۆن بەڵام لەگەڵەوەشا گۆشت ناخۆن یعنی بە شکڵێکی سروشتی هین کراون بەرنامە کراون وەشتانەکەی نایخۆن ینی لە ڕێگەی لەوانەیە بۆنی بکەن بۆنەکەی ئازاریان بدە چۆن ئێمە بۆنێکی ناخۆش دەکەین لە خواردنێک دوور دەکەوینەوە کە بۆ گەن بێ ئازارمان دەدا بۆنەکە بەڵام بۆ مرۆڤ لە سەرووی ئەمەوە بنەمایەکی تر هەیە کە چی چاکە بۆ لەش و چی خراپە، چی چاکە بۆ ئەوەی من بمێنمەوە بە تەندروستی بۆ ساغی بە ساغی و چی خراپە کە وا دەکا من بە ساغی نەمێنمەوە. ئەڵێ ئەوان گرنگی بە ساغی دەروون نادەن، ئەوان هەر خەیاڵیان لای ئێش و ئازارە و تۆش چێژ و یانی خەیاڵیان لای ئێشە لە سزاکە لە سزا وەرگرتنەکە بۆ خەیاڵیان لای خۆشیە تۆش لەوەوە دەڵێی دەیەوێ ئەمە بڵێ تۆش لەوە دەڵێ ئەرخی و ئەخیلاوس خۆشبەختە چونکە خۆشی دەبا نەک لەبەرەوەی ساغە نەک لەبەرەوەی تەندروستە و تۆ حەسوودی بە چی دەبەی؟ بە خۆشی بردنەکەی ئەو دەبەی. تەبەن لە شوێنەکا خۆی دەڵێ پۆڵس ئەو ستەمکارەی لە سزا ڕادەکا و دوایی دێ دەسەڵات دەگرێتە دەست لە شار و بەسەر خەڵکەکا زاڵ دەبێ و دەرگا بۆ هەوا و ئارەزووەکان و حەزەکانی دەکاتەوە ئەو خۆشبەخت نییە؟ یانی خۆشبەختی ڕەبت کراوە بە حەز و ئارەزووەکانەوە. ئەڵێ ئەوان نازانن بەسەربردنی، ئەمە زۆر گرنگە، بەسەربردنی ژیان لەگەڵ دەروونێکی گەندەڵ و ناڕەواکار و تاوانپۆشدا چەند خراپترە لە ژیان بەسەربردن لەگەڵ جەستەیەکی نەخۆش و دەردەداردا. ئەڵێ ئەوان ئەمە نازانن. کاتێک کە تۆ لەگەڵ دەروونێکی ناساغا بژیت، چەند سەختترە لەوەی کە لەگەڵ جەستەیەکی ناساغا بژیت. بۆچی؟ چونکە دەروون وەکو وتمان نزیکترە لە لە منەوە. لە چی؟ لە جەستە. جەستە دوورترە لە منەوە. بەس دەروون نزیکترە. وەکو وەکو وایە تۆ لەگەڵ کەسێکی نزیکا بژیت یا لەگەڵ کەسێکی کەسەکە نزیک نەبێت دوور بێت لەگەڵ دۆستێکی زۆر زۆر نزیکا پێکەوە بژین یا لەگەڵ کەسێکا کە زۆر دۆستت نەبێ پێکەوە لە شوێنەکا بژین. دەروون نزیکترە. یا بیر لەوە بکەنەوە ئەگەر کەسێکی نزیکت. ئازاری پێ بگا یا نەخۆش بکەوێ یا شتێکی بەسەر بێ لەگەڵ کەسێک تۆزێ دوورتر بێت تەبەن ئەوەی نزیکترە ئازارەکەی بۆ دڵی تۆ زیاترە. بەهەمان شێوە دەروون لەبەر ئەوەی نزیکترە لە ئێمەوە ئازارەکەشی زووتر پێمان دەگا و سەختترە بۆ ئێمە. ئەڵێ ئەوان ئەمە نازانن. نازانن ژیان لەگەڵ دەروونێکی ناساغ و نەخۆشا چەند ناخۆشترە لەوەی کە ژیان بکەی لەگەڵ جەستەیەکی ناساغ. ئەڵێ هەر لەبەر ئەوەشە ئەوان هەمیشە لە وەرگرتنی سزا هەڵدێن و ڕادەکەن لەوەی کە گەورەترینی خراپەکان لە گەورەترین خراپەکان ڕزگاریان دەکات یانی سزاکە هەر لەبەر ئەمەشە ئەوان سەروەت و سامانێکی زۆر ئەمە زۆر گرنگە کاتێک کە کەسەکە ئەوەی لەناو خۆیان پۆشی ئەو ئازارە پێویستی بە جۆرێک لە یانی کەسێک کە تاوانبار بوو کە تاوانێکی کرد تاوان پێویستی بە هێزە بۆچی بۆ پارێزگاریکردنی لە خۆی کەسێک پیاوێکی بە ناڕەوا کوشتووە ئەم کەسە دەبێت چی هەبێت دەبێت کە دەچێتە بازار و شوێنێک دەبێت کۆمەڵی خەڵکی لەگەڵا بێت تا نەکوژێتەوە یعنی پێویستی بە چییە پێویستی بە پاسەوانە دایمی پاسەوان بۆچی بۆ نەخۆشیەکەی بۆی چاک نەبێتەوە ینی لەبەر ئەوەی چاک نابێتەوە ئەو پێویستی بەچیە بە پاسەوانە ئەڵێ سێرکە بزانە دەڵێ ئەوانە بۆ وا دەکەن ئەیانی ئەوانە لە ئەمەی کە دەیکەن لە ژیانە ئێمە وا دەزانین ئەمە وەکو بڵێ ئەمانە هەمووی خزمەتکاری ئەون و ئەمە لە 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 خزمەت دەکرێت لە هەموو شوێنەکەەوە لە کاتێکا ئەمە لە ڕاستیا پاسەوانی ئەوەن وەکو وایە کەسەکە لە زیندانێکا بێت. ئەڵێ هەر لەبەر ئەمەش ئەوان سەروەت و سامانێکی زۆر پێکەوە دەنێن یانی سەروەت و سامانی زۆریان بۆچی دەوێ بۆ پارێزگاریکردن لە خۆیان لەوەی کە سزا بدرێن و خەڵک لە دەوری خۆیان کۆ دەکەنەوە هەوڵیش دەدەن تا بتوانن لە وتاربێژیدا باش بن بۆچی بۆ ئەوەی خەڵک قەناعەت پێ بێنن کە تاوانیان نەکردووە یعنی بۆچی یعنی بۆ ئەوەی ئەوەی نەخۆشی خستوون بیشارنەوە خۆیان وەکو ساغێک پیشان دەن وەکو چۆن نەخۆشێک لە تاو ئازاری ئەوەی کە نەشتەرگەریە بکرێ نەخۆشیەکەی دەشارێتەوە خۆی ڕادەگرێ کە دەرنەکەوێ نەخۆشە وتار بێژی دێ چی دەکا ئەم ڕووپۆشە دروست دەکا بۆ کەسەکە بۆ ئەوەی نەخۆشیەکەی تیا دەرنەکەوێت نەخۆشیەکە هەر بە شاراوەیی تایە بمێنێتەوە یعنی هەموو ئەوەی کە لە دەوری خۆی کۆی دەکاتەوە لە ترسی ئەوەیە کە سزا بدرێ و لەو لاشەوە بەهۆی ئەمەوە کە ئەمانەی داناوە نەخۆشیەکە لە ناویا دەمێنێتەوە و لە ڕاستیا سزاکەی کەوتووەتە شوێنێکی ترەوە ئەو لە ناوە نەخۆشیەکە سزای دەدا. گەر ئەو بنەمایانە لای تۆش ڕاست بن ئەزانی سەرەنجامی ئەمانە چی دەبێت؟ یا پێت خۆشە هەردووکمان پێکەوە بگەینە ئەنجامەکەی؟ سەرەنجامی ئەو کەسانەی کە نەخۆشیەکە لەناو خۆیانا دەیەڵێتەوە کە لای سوکرات بەدبەخترینیانن، ئەرخیلاوسیش ئەگەر بێت و بە تاوان گەیشتبێتە ئەوە و تاوانکار بێ و نەیەوێ سزا وەرگرێ ئەوە ئەویش یەکێکە لەو کەسە بەدبەختانە کە لای پۆڵس ئەمە نموونەی کەسی خۆشبەختە. پۆڵس دەڵێ باشترە پێکەوە بگەینە ئەنجامەکە یانی با هەر لە دیالێکتیک بەردەوام بین لە پرسیار و وەڵام تا دەگەینە ئەوەی سەرئەنجامی ئەمانە چییە. ئەڵێ ئێمە بە بەڵگەکاری ئەوەمان ساغ کردەوە ئەوەی لە هەموو شتێک خراپترە ئەوەیە مرۆڤ ستەمکار بێت و لەناو ناڕەواییدا نوقم بووبێت. پۆڵسیش دەڵێ گومانی تیا نییە ئەوە ڕۆشنە. سوکرات، لە لایەکی تریشەوە ئەوەمان سەلماند مرۆڤ لەو خراپەیە ڕزگار نابێت گەر خۆی لێ پاک نەکاتەوە. وایە پۆڵس وا دەڵێ یانی لەگەڵیایەتی. سوکرات، ئەمەش دەمانگەیەنێ بەوەی کە ناڕەوایی کردن لە ڕووی خراپییەوە لە پلەی دووەمدایە و ئەوەی لەو خراپترە ئەوەیە کە ناڕەوایی بکەیت و بە سزایەکی ڕەوا لەو ناڕەواییە خۆت پاک نەکەیتەوە. یانی چی؟ یانی کەسێک ئەگەر تووشی ناڕەوایی ببێت ئەمەیش تاکو حاڵی باشترە لەوەی کە کەسێک تووشی ناڕەواییەکە ببێت و خۆی لە ناڕەواییەکە پاک نەکاتەوە. کەواتە کردنی ناڕەواییەک یش تاکو باش یانی کەمتر خراپە لە قبوڵ نەکردنی پاکبوونەوە لەو لە ناڕەواییەک. یانی کەسێک. ناڕەوایی بکا، کەسێکیش ناڕەواییەکەی کردووە بەڵام نایەوێ پاک بێتەوە دەیشارێتەوە. حاڵی ئەمە هێشتا باشترە کە ناڕەواییەکەی کردووە بەڵام دیار نییە جارێ ئایا خۆی لەم ناڕەواییە پاک دەکاتەوە یانە لەوەی کە خۆی پاک ناکاتەوە لە ناڕەواییەکە. یانی تەنانەت تاوانکردن یانی سزا وەرنەگرتن خراپترە لە تاوانکردن تاوانکردنەکە خۆی. تاوان ئەمە لە کوێوە سێر کراوە؟ ئەمە لە کەسەکەوە سێر کراوە. یانی ئەوەی لە کەسەکە ڕوو دەدات. ئەڵێ وا دیارە وابێت. تەبعەن ئەمە کاتێک وایە ئەگەر کەسەکەی کە تاوان دەکات تەبعەن ئەم کەسێک کە تاوان دەکات لە بەردەم دوو ڕێگایە هێشتا ڕێگایە کە لە نەخۆشیەکە چاک ببێتەوە ڕێگایەکیش کە بە نەخۆشیەکەەوە بمێنێتەوە بەڵام ئەوەی کە ڕێگە دەگرێت لەوەی لە نەخۆشیەکە ڕزگاری بێت ئەمە تەواو یەکلا بووەتەوە هەر ئەو ڕێگایە هەیە کە لە بە نەخۆشیەکەوە دەمێنێتەوە لەبەر ئەوە ئەوی تر هیچ تاکو اختیارێکی لەبەردەما هەیە بۆیە ئەوی تر کە تاوانەکەی کردووە کەوتوەتە ناو تاوانەکەوە هێشتا لەو کاتایەوە لە سزاکە ڕای نەکردووە جارێ اختیاری ئەوەی نەکردووە چی بکە ئەمە حتمما حاڵی باشتر لەوەی کە سزاکەی قبولی سزاکە ناکە یعنی تاوانباری ڕاستەقینە ئەوەیە کە لە سزاکە ینی دەیەوێ ئەو سزایە ئەو ئەو تاوانە لە ناویا بمێنێتەوە ئەو تاوانەی پێ خۆشە لە ناویا بێت چێژ لە تاوانەکە دەبینین و ئێمە ئەوەمان وت وە سوکراتیش دەڵێ ئەڵێ ستەمکاری زیان زیان بەخشە بەڵام خۆش نییە ناخۆش نییە ینی لە ناخۆشیەکەیەوە نییە کە قێزەون ینی مەوزوعی زاڵیەتی و سەیتەرەکردن لە ڕاستیات چێژی تیایە چێژ بەخشە ئێمە کاتێکە سەری یاری دەکەین دووش ململانەکان دەکەین حەز بەوە دەکەین کە دووشت دایمە لە بەرامبەر یەکا لە جەنگا بن بۆ یەکیان سەرکەوە بەسەرێکیانە یەکیان زاڵ بێ بەسەرێکی تریانە ئەمە لە کوێوەیە ئەمە چێژی لێ دەکەین ئەمە چێژ لە یاری دەکەین ئەو خەڵکە کۆ دەبێتەوە بۆچی چونکە زاڵبوونی تایە ئەی لە ڕاستیا زاڵ بوون هەن شتێکی چاک نییە زاڵبوون شت ئەگەر لەوە سەیری کە ینی بەدەر بێتە دەرێ لە مۆزوعی یاریەکە زاڵبوون شتێکی خراپە حەزکردن بە زاڵبوون بەسەرەوی ترە ئێستەم لە کوێوە خۆ بە باوکی ستەم مەوزوعی چێشکردنە لە زاڵیەتی بەسەرەوانی ترە یعنی تۆ مڵکی کەسێک دەبەی جاری وایە مەوزوعەکە مڵکەکە نییە بۆ ئەوەی ئەو کەسە بەو کەسە بڵێی تۆ لە ژێر دەستی منای من هەموو شتێکت لێ دەکەم تۆ ناتوانانی هیچ بکەیت چێژ لەمە دەگری وە چێژکردن لە سوڵتان یانی چێژکردن لە سوڵتە دەکەم چێژێکی زۆر ئینترە لە چێژکردن لە مۆزۆی ماڵ و ئەوانە ینی ئێسا خۆ تەنانەت خەڵکی ماڵ و مڵکی دەوێ بۆ ئەوەی لە پێناو سوڵتایە لە پێناو ئەوایە بڵێ من هەم و من زاڵم لەسەر تۆ لەبەرئەوە ئەمە ئەگەر ناخۆش نەبێ ئەوە زیانمەندە و زەرەرەکە بە دەروون دەگەیەنێت ئەوان گوێ بەو زەرەرە نادەن و دوای ئەوە بزانین بەرەو کوێ دەڕوە یانی ناڕەوایەتی کردن خۆی لە پلەی دووەمدایە ئەوەی کە سزاکە وەرناگرێ ئەوە پلەی یەکەم ئەوە ئەو پەڕی ناڕەوایەتیە دوای ئەوە اینجا دوای ئەوە دێتە سەر مەوزوعی ئەرخیلاوس و ئەوەی کە ئەرخیلاوس و ئایا خۆشببختە یانە اینجا دێتە سەر وتاربێژی تەبان وتاربێژی بەو شێوەیە کە گۆرگیاس بەکاری دێنێ بۆ چییە؟ بۆ شاردنەوەی ئەم تاوانەیە. دەی شاردنەوەی تاوانەکەش کە تۆ سزا وەرنەگری ئەم ئەمە لە ناڕەوایی کردنەکە خراپترە. کەواتە وتاربێژی چی دەکا؟ وا دەکا ئەو کەسە لە خراپترین حاڵەتی خۆیا بمێنێتەوە. یانی دیوارێکی بۆ نەخۆشیەکەی دروست دەکا کە قەت ئەو نەخۆشیەی لە ناوا دەرنەچێ. ئەگەر وتاربێژی ئاوا بێ ئیتر چ سوودێکی هەیە؟ ئێستا قسە لەبارەیەوە دەکات. سوکار دەڵێ، ئەی لە گفتوگۆکەماندا لەبارەی ئەرخیلاوسەوە لەسەر چی ناکۆک بووین؟ ئەی لەسەر ئەوە نەبوو کە تۆ وتت ئەرخیلاوس خۆشبەختە چونکە ئەو هەموو توانا هەموو تاوانە قێزەونەکانیشی کردووە و کەچی نەشی هێشت سزایەکی ڕەوا وەربگرێ. بەڵام من وتم بە پێچەوانەوە ئەرخیلاوس هەر کەسێکی ئەرخیلاوس و هەر کەسێکی تریش گەر سزای ئەو تاوانانەی وەرنەگرێ کە کردوویەتی ئەوە بەدبەختترینی کەسەکانە. تاوانکار هەمیشە بەدبەختترە لەو کەسەی کە تاوانەکەی بەرامبەر کردووە و تاوانکارێکیش سزای تاوانەکانی وەرنەگرتبێ بەدبەختترە لە تاوانبارێک کە سزای تاوانەکانی وەرگرتووە. ئەی من ئەمەم نەوت؟ پۆڵس دەڵێ با تۆ وات وت. سوکرات، ئەی ڕاستی ئەوەشمان نەسەلماند؟ ئەڵێ منیش وای دەبینم. ئا لێرا وابزانم سوکرات ئەوە بە تەواوەتی ساغ دەکاتەوە کە کێ بەدبەختترینی کەسەکانە. تەبعەن ئەوەی بەدبەختترینی کەسەکانە ئەرخیلاوسە و نمونەی ئەوە بۆچی چونکە ئەو ئەو لەو نەخۆشیە خۆی ڕزگار ناکا و بە نەخۆشیەکەوە دەمێنێتەوە بەڵام ئەگەر لە ڕواڵەتا سەیری کەین بێگومان ئەرخیلاوس لە هەموو کەسێک خۆشبەختترە گەر لە ڕێگەی چێژ و ئەوانەوە بەدبەخت نا خۆشبەختترە لە ڕێگەی بۆ خۆش بۆ ئەگەر خۆشببختی چێژ بێ خۆشی بێ نەک چاکی بێ ئەوە حتمما ئەو لە هەموو کەسەکانی مەکدۆنیا خۆشببخترە چونکە چێژ لەوان لە شتەکان زیاتر دەبات. تەواو؟ وەستا؟ کاسێتی تر هەیە؟ ئەمە ئیتر ئەمەیان ئەخیری بابەتەکەیە دێتە سەر مەوزوعی وتاربێژی بەس نازانم ئێوە تاقەتان ماوە یان نا بەس وابزانم هیشتا زووە کاتەکە باش هاتووە. دەست پێ بکە. دەست پێ بکە. ئەمەی کە ئەمە دوا وانەی و بەشی یەکەمی لێکدانەوەی تێکستی گۆرگیاسە دواوانە لەبارەیە و دەرەنجامانەوەیە کە گفتوگۆکە لە سەرەتاوە لە پێناویا دروست بووە ئەویش مەوزوعی وتاربێژیە وتاربێژی چییە؟ تەبعەن ئەوە لە وانەکانی پێشووە لە سەرەتای گفتوگۆکەوە گۆرگیاس زۆر محاوەلەی کرد پێمان بڵێ وتاربێژی چییە بەڵام نەیتوانی دیاریکا دواتر سوکرات هات گوتاربێژی دیاری کرد بەوەی کە ڕووپاماییە و جۆرێکە لە پەردەپۆشکردنی ڕووپۆشکردنی شتێک بە شتێکی ناشیرین بە شتێکی جوان و دواتریش ئەوەی ساخ کردەوە تەبان گۆرگیاس دەیوت وتاربێژەکان دەزانن ڕەوا و ناڕەوا چییە و بابەتەکەیان ڕەوا و ناڕەوایە، ڕەوا لە ناڕەوا جیا دەکەنەوە، بەڵام ئەو لەگەڵ پۆڵسا کەوتە گفتوگۆ لەسەر ڕەوا و ناڕەوا، لە ڕێگەی پۆڵسەوە دەرکەوت کە وتاربێژەکان نازانن ڕەوا و ناڕەوا چییە. بۆچی؟ چونکە لای ئەوان ناڕەوایەتی ئینسان دەگەیەنێ بە خۆشبەختی، یانی ئەوەی ئەوان دەیکەن بەرگریکردنە لە ڕاستیا لە ناڕەوایەتی نەک لە ڕەوایەتی. یانی لە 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 شوێنەکە کەسێک پارێزەرە پارێزەری چییە یانی ئەو گەر بزانێ ئەو کەسە حەقە یا ناحەقە ئەو دیفاعی لێ دەکات دەیە وەکو کەسێک کە حەقە دەریکا لە مۆزوعەکە دەیەوێت بباتەوە دەیەوێت لە بەرامبەرەکەی بباتەوە وەکو یاری فتبۆڵێن وایە لەبەرەوە بە هەر جۆرێک بێت بە هەر زیرەکیەک بێ کە خۆیەتی دەبێ وا لەو کەسە بکە گەر تاوانەکەشی کردبێ وەکو کەسێکی بەری بتوانێت ساغی کاتەوە کە کەسێکی بەریە وەکو بەریەک نیشانیدا وتاربێژی ئەمە ئیشەکەیەتی ئایا وتاربێژی کاتی ئێمە لە ڕەوا و ناڕەوا تێگەیشتین ئەگەر ئەمە ئیشەکەی بێت چ سوودێکی هەیە؟ بێگومان ڕێک پێچەوانە دەبێتەوە لە جیاتی ئەوەی سوودی هەبێت چی هەیە؟ زەرەری هەیە بۆچی؟ چونکە وتاربێژی دەبێتە ڕێگر لە بەردەم ئەوەی ئەو نەخۆشیە دەرکەوێت وتاربێژی ڕێک وەکو ئەو بەنجە وایە کە ئینسان بەنج دەکرێت بۆ ئەوەی هەست نەکا نەخۆشە بۆی نەخۆشەکەی ینی ئێشەکە نەبێتە ئاماژە لەسەر نەخۆشیەکەی و ئەمە شاردنەوەی نەخۆشیەکەی شاردنەوەی ئەوەیە کە ناشیرینە لە ناو شتێکە کە خۆی جوان بووە و ناشیرین کراوە و ڕێگەگرتنە لەوەی کە ئەو ناشیرینیە و ئەو خراپیە لەناو ئەو شتە جوان و باشە ڕیشە داکوتێت و یانی بەرگری کردنە لێی هێشتنەوەیەتی بۆ ئەوەی ڕیشە داکوتێت و و دامەزرێ لە ناوێ یانی ئەو جوانیە هەمووی وێران بکات. وەکو ئەوە وایە ڕێک پاسەوان دانەی بۆ هێزێکی وێرانکەر تا شتێک هەیە وێرانی بکات. وتاربێژی پاسەوانی کردنی بەپێی ئەمەی کە لێرە ئەوان پێی دەگەن پاسەوانی کردنە لە ناڕەوایەتی بۆ مانەوەی لە ناو دەروونی کەسێکە و تاوەکو بە تەواوەتی ڕیشە داکوتێت و ئەو کەسە ڕابێت لەگەڵ ئەو نەخۆشیەی نەگەڕ ڕابێت دواتریش چێژ لە نەخۆشیەکەی بکە چونکە هەیە فعلەن لەگەڵ نەخۆشیەکە ڕادێت و ئولفەتی پێوە دەگرێت و چێژ لە نەخۆشیەکە دەکا و حەز دەکا نەخۆشیەکەی چی بێ لەسەر نەخۆشیەکەی بمێنێتەوە حەز ناکا ئەو نەخۆشیەی لەو نەخۆشیە دەرچێت. ئێ سکرات دەڵێ زۆر باشە ئێستا لەسەر ئەوەی کە باسمان کرد هاوڕین بەڵام گەر ئەوە وابێت ئیتر وتاربێژی چ سوودێکی هەیە لە ڕاستیدا لەوەوە کە سەلماندمان دەگەین بەو ئەنجامەی کە مرۆڤ بۆ ئەوەی خۆشبەخت بێ بەر لە هەموو شتێک دەبێ خۆی لەوە دوور بخاتەوە کە تووشی تاوان بێت ئەمە بەر لە هەموو شتێک خۆشبەختەکان ئەوانن کە تووشی تاوان نەبوون چونکە ئەگەر تاوانی کرد دەروونی تووشی گەورەترین خراپە دەبێ ئەی وانییە؟ وایە سوکرات کەواتە گەر ئەوە ڕوویدا کەسێک تووشی تاوانێک هات ئیتر کەسەکە خۆی ینی ئەو کەسە خۆت بیت یان کەسانێکی تر بن کە لە لای تۆ گرنگن ئەوە دەبێت ئەو کەسانە چی بکەن ئەوە دەبێت بێ گوێدانە هیچ شتێک بچن بۆ ئەو شوێنەی کە بە زووترین کات دەتوانێت بە سزایەکی شایستە لەو تاوانە پاکیان بکاتەوە واتە چۆن لە کاتی نەخۆشکەوتنیاندا دەچن بۆ لای پزیشک ئاواش بچن بۆ لای ڕەواکارێک نەوەک ستەم وەک نەخۆشیەک لە دەروونیانا ڕیشە دابکوتێت و خراپی بکات و دواتر دەروونی دەروونیان بگەیەنێتە ئەوەی کە چارەسەری نەبێت. یانی ئەگەر ئێمە وا بەپێی ئەوەی کە پێی گەیشتین ئەگەر وابین دەبێت کاتێک کە ناڕەوایەتیەکمان کرد هەم خۆمان هەم کەسێکیش کردی وەکو چۆن کەسێک نەخۆش دەکەوێ کەسێکی نزیکمان ئێمە یەکسەر هەوڵ دەدەین پەلاماری دەین بیبین بۆ باشترین دکتۆر تا زوو چارەسەر بێت ئەگەر کەسێکیش ناڕەوایی کرد یا خۆمان ناڕەواییمان کرد دەبێ چی بکەین دەبێ بچین بۆ لای بۆ لای بۆ ئەو شوێنەی بۆ لای نا بۆ ئەو شوێنەی کە بەهۆی ئەو چارەسەرەی کە لایەتی بۆمان چارەسەرمان دەکات و لەو نەخۆشیە ڕزگارمان دەکات یعنی ئەگەر ئێمە بیرکەینەوە لە جەستە و لە دەروون سێر دەکەین لە ڕاستیا ئینسانەکان لە نەخۆشی لەو نەخۆشیانەی تووشی دەروونیان دەبێ وەکو مناڵ تەسەرف دەکەن یەک دقە باباتری هەوا ڕاف ئەی چی نەمردنت دەنگەکە کەی هین نەبی کێشەش نییە دەنگەشە ئێمە لە دەروون لە مەوزوعی دەروونە کە دەروونمان نەخۆش دەکەوێت وەکو مناڵ واین بەڵام کە جەستەمان نەخۆش دەکەوێت وەکو گەورە تەسەڕەف دەکەین وەکو کەسێکی عاقڵ کە جەستەمان نەخۆش دەکەوێت یەکسەر دەچین بۆ هەر شوێنێک ئەگەر هەرچی ئازارەکە یە جۆرێ بێ بۆ هۆی لەو نەخۆشیە ڕزگارمان بێ بەڵام کە دەروونمان نەخۆش دەکەوێت ئێمە خۆمان دەشارینەوە دەبێت پۆلیس ڕاکا بە شوێنمانە تا بمان بە عەلاسا سزامان بدا کە بەوەش ئێمە وەکو وتم لە سزا بەوە پاک نابینەوە کە بە زۆر بمان بەن تەمێمان بکەن چونکە شتێک هەیە لەناو دەروونمانایە بەوەی ویستی خۆمانی پێویستە بۆەوەی دەروونمان پاک بێتەوە بەبێ بوونی ویستی خۆمان لەگەڵ ئەوەی لەگەڵ ئەو سزایەی کە بەڕەوای دەزانین بۆ خۆمان و بەبێ ئەوەی چۆن ئێمە نەخۆش دەکەوین خۆمان دەچین بەردەم ئەو چاکبوونەوەکەوە ئەگەر هەر ئازارێکی هەبێ ئەگەر فعلەن ئاوا هەست بە پاکبوونەوە و چاکبوونەوەی دەروونمان نەکەین ئێمە چاک نابینەوە بەس هەر سزایە کە بدرێ گەر ویستی خۆمانی لەگەڵ نەبێ یعنی وەکو وتم مەوزوعی دەروون لەگەڵ جەستە دووشتی جیاوازە چونکە ئێمە پەیوەستین بە دەروونمانەوە بە شێوەیەک کە بەو شێوەیە پەیوەست نین بە جەستەمانەوە. لەبەرئەوە جەستەمان کەسانێکی تر دەتوانێت چاکی کاتەوە بە بێ ویستی ئێمە، بەڵام دەروونمان بە بێ ویستی ئێمە هیچ هێزێک ناتوانێت چاکی کاتەوە. لەبەرئەوە بۆ ڕۆشتن بۆ ئەو دادگایە، بۆ هەر دادگایەک، بە عەکسەوە لە شوێنێکا گەر ئینسانەکانی ئاوا سەیری تاوان بکەن و ئاوا سەیری ناڕەوایی بکەن، ئەسڵەن کەس خۆی ناچێتە ئەو شوێنە ببێ بە قازی بەسەر کەسەکانی ترەوە و سزایان بۆ دەرکا. چونکە دەترسێت لەوەی تووشی چی بێت؟ تووشی ناڕەوایی بێ خۆی تووشی تاوان بێت ینی لەبەرەوە ئەم کەسە خۆی دەبێت ڕێگای خۆی بدۆزێتەوە و دەبێت بگەڕێ بگەڕێ بە شوێن دەرمانەکە بەڵام کاتێک کە فعلەن لای ئێمە ئەوەیە سوکرات کە تەنانەت لە دادگایەکە باسی ئەوە دەکات دەڵێ من هەموو جارێ وتومە ئێوە ئەوەنە ئیهتیمام بە سەروەت و سامان دەدەن بۆ ئەوەندە ئیهتیمام بە بەهرەمەندی و فەزیلەتەکانی دەروونتان نادەن بۆ ئەو توانایانەی لە بەهرەمەندیانەی لە ناو ڕۆحتانا هەیە گەشە بەوە نادەن بۆ دەروونتان ئاوەدان ناکەنەوە ئەڵا من هەرەوەم وتووە ئێوە لەسەر ئەمە من دەکوژن و فعلا کاتێ ئێمە ئەمە دەبینین ئەوەی واقعی کە هەیە دەبینین ئێمە چی دەبینین ئێمە ئەوە دەبینین کە فعلا ئێمە خەڵک خەڵک کە دەرونی نەخۆش دەکەوێت نایەوێت چارەسەر وەرگێت بۆ ئەوەش چارەسەر وەرنەگرێت پێویستی بە چییە؟ پێویستی بە وتاربێژیە بۆچی؟ بۆ ئەوەی بڵێ من ساغم یعنی وتاربێژی ئالێرا بۆ پۆشینی چییە؟ پۆشینی ئەو نەخۆشیەی دەروونە یعنی هەر وەکو ئەوەی کە کەسێک دەیەوێ خۆی بەنج دەکا بۆی قەنەعەت بێنێ بەخۆی یا بەنجیان کردووە بۆی قەنەعەتی پێ بێنن کە نەخۆش نییە لەبەرەوەی هیچ ئێشی نییە کەواتە نەخۆش نییە. دوای ئەوە زانی چی دەڵێ پۆڵس دەڵێ سوکرا لە ڕاستیدا ناتوانین شتێکی جیا لەوە بڵێن یانێ ئەوە وایە ئەگەر وتاربێژیەوە ئیشی بێ لە ڕاستە هیچ سوودێکی نییە چونکە لە جاتیەوەی سوودی هەبێ زیانی هەیە ئەو لە جاتیەوەی لە نەخۆشیەکە ڕزگارمان کا یەک دیواری گەورە بۆ نەخۆشیەکە دروست دەکا بۆی نەخۆشیەکە ئیشی خۆی بکا ئەڵێ دوای ئەمەش گەر ئێمە کاتێک ستەممان کرد و بەو ستەمەی کە کردوومانە تۆمەتبار کراین وتاربێژی چیمان بۆ دەکا جگە لەوەی کە لە بەرامبەر ئەو تۆمەدا تۆمەتەدا بەرگری لە خۆمانی پێ بکەین و بیسەلمێنین کە ستەمان نەکردووە یانی ئێمە ستەمێکمان کردووە وتاربێژی جگە لەوەی کە ئێمە بین بەوەی ئەو توانای وتاربێژیمانەوە ساغی کەینەوە بۆ ئەو شوێنەی کە بۆ ئەو مەحکەمەیە ئەو دادگایە کە ئێمە بەریئین لەو ستەمە لە کاتێکا کردوومانە یانی جگە لەوەی کە ئەم ئێمە ئەم ستەمە لە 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 چاوی ئەوان دەپۆشێ لە کاتێکا لە ناو خۆما هەر دەمێنێتەوە وەکو چۆن ئاماژە دەرەکیەکانی نین نەخۆشیەکە کەسێکە بەنج دەکرێت ئێش و کۆمەڵە شت هەیە پێوەی دیار نامێنێ ئێمە لێرە ئەو ئاماژانە دەکوژین کە ڕێگەمان نیشان دەدەن بەوەی نەخۆشیەکە بدۆزینەوە. ئێستا جەستە کاتێ نەخۆش دەکەوێت کۆمەڵێ ئاماژەی هەیە. ئەم ئاماژانە لە جەستە دەردەکەون. ئێمە لە ڕێگەی ئەم ئاماژانەوە دەزانین ئەو نەخۆشیە ئەم کەسە نەخۆشیەکەی چییە نەخۆشەکە دەناسین. یعنی ئاماژەکان دەمان بەنە سەر چی؟ سەر دیاریکردنی نەخۆشیەکە و نەخۆشەکەمان بۆ دەدۆزنەوە یعنی ئاماژەکان ڕێنیشاندەرن بۆ نەخۆشیەکە ئەی وتاربێژ چی دەکا وتاربێژ دێ هەر ئاماژەیە کە ئاماژەیە بۆ ئەوەی ئەوە نیشان دەدا کە ئەم کەسە و ستەمەی کردووە و چی دەکا ئەو خۆڵی بەسەرا دەدا دەیپۆشێ دەیشارێتەوە بۆی لە چاو ئەوانی تران نەبینرێت بۆچی بۆ ئەوەی لە سزاکە ڕزگاری بکا ئێ تەبعەن ئەمە لە سزا دەرەکیەکە ڕزگاری دەکا بەڵام لە ناوەوە ئەو نەخۆشیەی تیا دەیەڵێتەوە کە ئەمە ئەمە خۆی سزا خراپەکەیە لە ڕاستە ئەڵێ ئەڵێ بۆچی مانە وتاربێژی جگە لەمە ئەم سوودەی ئەمە ئەمە کەی سوودە هەیەتی ئەمە زیانە هەیەتی بۆ کەسێک بۆ کێ زیانە بۆ ئەو کەسێک کە دەیەوێت دەروونی بە ساغی ڕاگرێت تاوان بۆ دەروونی ئەوەش زیانە کە دەروونی بە ساغی ڕناگرێ بەڵام ئەو وەکو بڵێ دەیەوێت دەروونی واوێت خۆی اختیاری خۆیەتی ئەڵێ وتاربێژی چیمان بۆ دەکات جگە لەوەی لە بەرامبەر ئەو تۆمەتانەدا بەرگری لە خۆمان بکەین و بیسەلمێنین کە ستەمان نەکردووە یا بەرگری لە کەس و کارمان و هاوڕێکانمان و منداڵەکانمان و نیشتیمانەکەمان بکەین لە بەرام نیشتیمانەکەمان بکەین لە بەرامبەر ئەوەدا کە تۆمەتبارن بە کردنی ستەمێک کە کردوویانە. یانی هەموو شتێک لەو شتانە چی پێویستە؟ وتاربێژی پێویستە بۆ ئەوەی ئەو ستەمە بپۆشێ و جوانی کە ئەوەی کە هەیە وەکو جوان و وەکو ڕەوانە نیشانی بدە. پۆڵس وتاربێژی لە ڕاستیدا گەر بۆ پۆشینی ئەو ستەمە بێ کە کردوومانە هیچ سوودێکی نییە. تەنها ئەو کاتە سوودی هەیە گەر بەکاری بێنین بۆ ئەوەی ستەمێکمان کردووە و پێی تۆمەتبار کراین ستەمێکمان کردووە و پێی تۆمەتبار کراین ئەوە تۆمەتەکە لەسەر خۆمان ساغ بکەینەوە لە ڕێگەی وتاربێژیەوە. یعنی چی؟ ئەمە تەبەن زۆر زۆر گرنگە. یعنی ئێمە کاتێک دوو کەسین پێکەوە ئێمە دەبێ لە جیاتی ئەوەی ببینە محامی خۆمان بەرامبەر بە یەکتر دەبێ یعنی ببینە محامیەک پارێزەرێک کە خۆمان لە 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 خەتایەک کە کردوومانە ئەوەی پێ بۆشین و بەرامبەرەکە تاوانبارکەین بە خەتاکە دەبێ خۆمان ببینە پارێزەر بۆ ئەوەی ئەو نەک بۆ ئەوەی خەتاکە بپارێزین بۆ ئەوەی خەتاکە نیشان دەین یعنی لە جیاتی ئەوەی پارێزەری بۆ خۆمان بکەین دەبێت پارێزەری بۆ بەرامبەرەکەمان بکەین دەبێ ئێمە هەوڵ بدەین بەرامبەرەکەمان لە خۆمان بپارێزین و ئەوە ساخکەینەوە کە فعلەن ئێمە من تاوانەکەم کردووە لە جیاتی ئەوەی بڵێم خەتای تۆ بوو بڵێم و فعلەن کە زانیم خەتای منە من بە شوێن خەتای خۆما بگەڕێم کە ڕووداوێک ڕوو دەدا ئەمە کارەساتەکەیە دوو کەس پێکەوە نەگەر برادەر بن هەر شتێک بن کاتێک شتێک ڕوو دەدا یەکسەر ئەوەی حازرە چییە ئەوەیە کە بەرامبەرەکە تۆ تۆمەتبار دەکا خەتای تۆ بوو کەس ناڵێ خەتای من بوو لەبەرئەوە ئێمە دایمە پارێزەرێکمان هەیە پارێزگاریمان لێ دەکات لەوەی کە ئەو خەتایی هەیە لەناو خۆمانە بیپۆشین و خۆمان بە ئەسان بە خەتابار نەبینین قەناعەت بە خۆمان بێنین کە خەتامان نییە کەی تۆ ئەوەنە ورد بووی لەوەی کە بیر لەوە بکەیتەوە چونکە ئەو کاتێ تۆ زانیت بە خەتایەک دەروونت نەخۆش دەکەوێت چی دەکەی ئەو کاتە ئەو کاتە زۆر ورد دەبیتەوە لە خۆت لە شوێنەکە بزانی خەتای تۆی تایە یانە و ئەو کاتە وتاربێژ گوتاربێژی بۆ ئێرە بۆ ئەوە باشە ئەگەر بەرامبەرەکە بۆی ڕۆشن نەبوو کە تۆ خەتاکەت کردووە ئەوەی بۆ ڕۆشن کەیتەوە کە چۆن خەتاکەت کردووە یعنی چی بکەی یعنی لە جیاتی ئەوەی خەتاکەتی پێ بشاریتەوە خەتاکەتی پێ نیشان بدەیت ئەو کاتە لە جیاتی ئەوەی تۆ دیفاع لەوە لەوە بکەیت کە بڵێ خەتای من نییە ئەو کاتە دەڵێی خەتای منە ئێ کە وتت خەتای منە ئەو کاتە شتەکان عەکس دەبنەوە فەرزەن هەردووک تەڕەفەکە ئاوا بیر دەکەنەوە کە خەتا بۆیان خراپە لەو کاتە شتێک ڕووی دەدا لە جیاتی ئەوەی ئەمیان بڵێ خەتای تۆیە ئەویان بڵێ خەتای تۆیە ڕێک پێچەوانەکەی ڕوو دەدا ئەویان دەڵێ خەتای من بۆ ڕوویدا ئەوی تیش دەڵێ چی خەتای من بۆ ئەوە ڕوویدا ئەوی تریان نا پێچەوانەیە ئەویان دەڵێ خەتای تۆ بوو ڕوویدا ئەویش دەڵێ خەتای تۆ بوو ڕوویدا ئەم خەتایە دەبێ ڕۆشن بکرێتەوە ئەو کاتە وتار بێژی لەمەیانە کە دەڵێ خەتای من بوو ڕوویدا ئەویش دەڵێ خەتای من بوو ڕوویدا دێ چی ڕوون دەکاتەوە نایێ خەتاکە لەسەر ئەوی تر ساخکاتەوە دێ بزانێ خەتاکە لەسەر ئەو یانی لەسەر خۆی ساغ ناکاتەوە بۆچی چونکە گەر بگەڕێ بە شوێن خەتاکە و خەتاکە بدۆزێتەوە ئەوە خۆی لە نەخۆشیەک پاراستووە بەڵام ئەگەر بە شوێن خەتاکە لە خۆیان نەگەڕێ بە شوێن خەتاکە لەوا بگەڕێ ئەوە خۆی نابینێ ئەوە گوێ نادات بەوەی کە ئایا گوێ نادات بەوەی خراپە بچێتە ناو دەروونەوە یان نەچێت. بەڵام ئەو کەسێک کە ئاوایە یەکەم جار بیر لەوە دەکاتەوە خەتای منە با بگەڕێم بزانم خەتاکەم لە کوێیە. یعنی یەکەم جار چی دەکا؟ خۆی تۆمەتبار دەکا. یعنی ئەگەر خۆیشی یعنی شتەکەت نادیار بێ، ئەگەر لە شوێنێکیشەوە لە خۆی دڵنیا بێ کە خۆی دەستی لەو شتانە بووە، هەر خۆی تۆمەتبار دەکا. بۆچی؟ بۆ ئەوەی نەوەک فعلەن شتێک لە ناویا بێ نەیبینێ بۆی بە شوێن ئەو شتە بڕوا بیدۆزێتەوە. ئەو کاتە ئەو کەسە دێت تەحقیق لە خۆی دەکات. بۆچی؟ بۆ ئەوەی ساغی کاتەوە، بۆ ئەوەی بزانێ خەتاکە لەوا هەیە یان نییە. ئەی بۆچی دەگەڕێ ئەم کەسە؟ ئەم کەسە تەمان لە سزاکەی ناترسێ، ئەو کەسە لە نەخۆشیەکە دەترسێ کە تووشی دەبێ. لەبەرەوە کە لە نەخۆشیەکە ترسای تۆ چی دەکەی؟ تۆ دەگەڕێی لە خۆتا دەگەڕێی بۆ خەتاکە، لەوی ترا ناگەڕێی بۆ خەتاکە. بەڵام ئەگەر لە سزاکە ترسای ئەو کاتە لە کیا دەگەڕێی بۆ خەتاکە؟ لەوی ترا دەگەڕێی بۆ خەتاکە دەخەیتە ملی ئەوی تر. ئەی تۆ بێنە پێش چاوتان ئەمانە ئەگەر پێچەوانە ببنەوە، هەر کەسە فعلەن خەتا و تاوان بزانێت پێی نەخۆش دەکەوێت، دەروونی پێی نەخۆش دەکەوێت، ئەو کاتە چی ڕوودەدا؟ ئەو کاتە دەنگە دەنگ نامێنێ، ئەو کاتە هات و هاوار نامێنێ. ئێمە لە شوێنەکانە کە ئەو مناقەشانە دەبینین لە بینی خەڵکە، ئەم دەڵێت خەتای تۆیە، ئەو دەڵێت خەتای تۆیە و کەس ناڵێ خەتای منە. فەرەزان ئێستا لە زانکۆ هۆی چییە زانکۆ ئاوا گەندەڵ بووە؟ قوتابیەکە دەڵێ خەتای مامۆسایە، مامۆساکە دەڵێ خەتای ئیدارەیە، ئیدارە دەڵێ خەتای ئینە، ئەو دەڵێ خەتای ئەویش دێتەوە دەڵێ خەتای ئەوە. هەمووی یەکتری خەتابار دەکەن. فەرزەن مامۆسا دەڵێ خەتای تەلەبەیە، تەلەبە دەڵێ خەتای مامۆسایە، بە هەردووکیانەوە دەڵێن خەتای حکومەتە. یعنی کەس ناڵێ خەتای منە. ئەگەر بێت و ئەمە عەکس بێتەوە، مامۆساکە لەناو خۆیان بگەڕێ بۆ خەتاکەی، خەت بۆ خەتاکە لەناو خۆیان بگەڕێ، تەلەبە بۆ خەتاکە لەناو خۆیان بگەڕێ، ئیدارە بۆ خەتاکە لەناو خۆیان بگەڕێ، چی ڕوودەدا؟ لە جیاتی ئەوەی دەنگ بەرزکردنەوە بەسەر یەکا دروست ببێ، هەر کەسێ دەکەوێتە پشکنین، هەر کەسێ دەکەوێت دەگەڕێ بە شوێن ئینەکە، ئەو دەردەکە کە بەناو هەموویا بڵاو بۆتەوە، دەیەوێت سەرچاوەکەی بدۆزێتەوە، ئەگەر بێت و سەرچاوەکەشی لەناو خۆیان بێت. تاوان ئەوەیە لە ئۆدیبی سۆفۆکلیسا کاتێک باس لەوە دەکرێت تاعونێک بڵاو دەبێتەوە، ئەمە باسی ئۆدیب دەکا کە ئۆدیب چۆن فعلەن ئاوایە، کەسێکی ئەخلاقی بەرزە. هندێک خەبەر دێت کە ئەو دەرد و بەڵایی لە شارا بڵاو بۆتەوە، هۆکارەکەی کەسێکە و لە ناو شارەکەشایە. هەتا ئەو کەسە دەرنەکرێت لەو شارە ئەو پەتایە هەر بەردەوامە. ئۆدیبیش پاشایە، خەتاکە ئۆدیب خۆی کردوویەتی، بەڵام ئۆدیب نازانێ ئەو کردوویەتی، چونکە کەسێکی کوشتووە بەس نەیزانیوە باوکێتی. ئۆدیب دەڵێ بگەڕێن ئەگەر هات و خۆشم بم دەبێت سزا وەرگێت، ئەگەر خۆشم ئەو تاوانەم کرد بێت، تەمەن نازانێ خۆیەتی. ئەمە ئاینە، ئەمە خۆپارێزیە. تاوان دواتر بەرە بەرە خەریکە دەردەکەوێ خۆیەتی. سەرەتا هەست دەکا خاڵی معامەرە دەکا، زۆر هین دەبێ بۆ ئەوەی ئەوە سەدکا کە معامەرە و فیتنە بێ. بەس دواتر بەرە بەرە کە ئاماژەکان دەردەکەون خەریکە دەردەچێ خۆیەتی، لە جیاتی ئەوەی قەزیەکە داخا، قەزیەکە درێژە پێدەدا. بەڵام دایکی هەوڵ دەدا چی بکا؟ قەزیەکە داخات، ئەڵێ بە شوێنی ئەمەڕۆ، چونکە دایکی وەک وەدی بیر ناکاتەوە. دایکی لە سزا دەترسێ، بەس ئۆدیب لە خراپە دەترسێ. لەبەر ئەوە ئۆدیب هەر خۆی دەچێت تحقیق دەکا و کە ئاماژەکان دەردەکەون خۆی دەچێت زیاتر بەڵگا، ینی شتەکان ساغ دەکاتەوە. شوانەکە بانگ دەکا و فلان بانگ دەکا و هەمویان بانگ دەکا بۆی تەواو دڵنیا بێتەوە لەوەی کە ئەوە، و دوایەوە کە دڵنیا دەبێتەوە خۆیەتی، ئینجا دەڵێ سزا بدە. لە کاتێکا ئەمەی کە کردوویەتی بە نەزانی کردوویەتی، عەمدی نەبووە. یعنی ئەوەندە خۆپارێزە، یعنی ئەو هەموو عەزابە قبول دەکات لەسەر شتێک کە خۆشی بە عەمدی نەیکردووە، بەڵام لە شوێنەکە فعلەن تووڕەبوونی تیا بووە جەنگێک دروست بووە لەو بەینا ئەویش باوکی خۆی کوشتووە کە نەیزانیشوە ئەسڵەن باوکێتی جا لێرە کاتێک ئێمە تەمام وتار بێژی على ئەساس بۆ ڕوونکردنەوەی شتەکانە لە لایەکی تۆ پێی دەڵێن بەیان ینی بۆ بەیانکردن و ئاشکراکردنی ئەوەیە کە شاراوەیە وفعلا وتاربێژی بە ناوی ئەوەوە ئیش دەکا کە حەق ئاشکرا دەکا بەڵام خۆی لە ڕاستیا چی دەکا دێ بەرگری لەو کەسە دەکا کە مەسلحەتی لەگەڵیایەتی تاوەکو ناحەقێک لەسەر ئەویتر ساغ کاتەوە و ئەم بە حەق بزانێ دەیەوێ ینی ئیش لەسەر ئەوە دەکا کەسێ حەق بێ یا ناحەق بێ بە حەق بیناسێنێ ینی حەقیقەت دروست دەکات نەک ئاشکرای دەکات بەڵام کاتێک کە لێرە شتەکە ئاوای لێدێ ئەوەی کە حەقویستە ئەگەر بێت و ناحەقیەکە لە خۆشیا بێ هەموو هەوڵێک دەدا بۆەوەی ئێش بکات جەستەی بۆەوەی ببێتە ئاماژە لەسەر چی ئاماژەکان دەرکەون ئەو ئاماژانەی کە شۆر پۆشراون ئەو دێ چی دەکا ئەو دێ چالاکیان دەکا بۆچی؟ بۆوەی ڕووناکی بخەنە سەر شوێنەکە تا ئەو نەخۆشیە کە خۆی شاردووەتەوە پۆشراوە دەرکەوێت واتا دەریش نەکەوێ ئێمە ناتوانین چی بکەین دەری بێنین و هەتا ناڕەوایەتیەک تەواو ڕۆشن نەبێتەوە چارەسەرەکەشی ڕۆشن نییە چییە لەبەرئەوە لێرە وتاربێژی ئەگەر سوودێکی هەبێ ئەوە تەبان بۆ خۆت نا قەناعەت بە خۆت بێنی بۆ ئەوەی بەرامبەرەکە کە دەڵێ تۆ تاوانبار نیت بۆ ئەوەی بتانی بۆی ڕۆشن بکەیتەوە کە تۆ تاوانباری یعنی یارمەتی بەرامبەرەکە بدەی لە ڕۆشن بوونەوەی ئەوە کە تۆی تاوانبارەکە هەڵە وتاربێژی مەگەر بۆ سوودی هەبێ ئەڵێ ئەڵێ واتە بەکاری بێنین بۆ ئەوەی ئەو تاوانەی کە کراوە هەمووی ڕۆشن ببێتەوە و هیچی بە شاراوەیی نەمێنێتەوە ئیتر تاوانەکە من کردوومە هەر کەسێک کردوێتی بۆ ئەوەی تاوانکارەکە سزاکەی وەرگێت و دوای وەرگرتنی سزاکە لە تاوانەکەی پاک بێتەوە ئێمە لێرەدا وتاربێژی بەکار دێنین بۆ ئەوەی فشار بخەینە سەر خۆمان و غەیری خۆمان تا لە وەرگرتنی سزا نەترسین و پاشەکشێ نەکەین و و بوێرانە خۆمان بخە چۆن خۆمان دەخەینە بەردەم پزیشکێک و چاومان دادەخەین تا چارەسەری نەخۆشیەکەمان بکا بە داخکردنی لەشمان یا بە بریندارکردنی ئاواش دەبێت بوێرانە بچینە بەردەم ڕەواکارەکان تاوەکو ئەوانیش نەخۆشیەکەمان دیاریکەن و سزاکەشمان سزاکەش قبوڵکەین. ئەڵێ ئەمەش لە کوێوەیە دەبێ؟ ئەڵێ ئەمە لە بۆ ئەوەیە ئەڵێ چۆن بە بێ گوێدانە ئێش و ئازار دەچینە بەردەم پزیشکەکە ئاوا دەبێ بە بێ گوێدانە ئێش و ئازاریش بچینە بەردەم ڕەواکارەکە بۆچی لە پێناو ئەو خۆشەویستیەدا کە بۆ گەیشتن بە جوانی و بە چاکە هەمانە یعنی ئەگەر کەسێک ویستی چاکبوونی نەبێت یانی نەیەوێ بگاتە چاک چاکە نەیەوێ بگاتە چاک بوون چاک بێت نەیەوە بگاتە ئەو جوانیەی کە لە چاکیا هەیە عاشقی ئەمە نەبێ ئەوە ئەو کاتە فعلەنەوە بە دەرمان نازانێت بۆ ئەوەی ئەم جوانی و چاکیە لە ئێمە پەیدا ببێتەوە ئێمە چی دەکەین ئێمە دەبێت قبولی هەر سزایەک بکەین لە پێناو گەڕانەوەی ئەم چاکی و جوانیە بۆ دەروونمان. ئیتر ئەڵێ ئەگەر سزاکە هەرچی بێت بەڵام سزایەکی شایستە بێ ئەوە بێت تەنانەت بتکوژن یا قەرەبووی کەسانێک گەیە بکەیتەوە یا هەر شتێکی تر لەو شتانەی کە دەکرێ بەهۆی ئەمەوە تۆ لەو نەخۆشیە پاک ببیتەوە ئەڵێ تەنانەت گەر مردنیش بوو ئەوە دەبێ بە پیریەوە بچین بۆچی چونکە بۆ ئەوەی کە بە پیریەوە چوون مردنەکەمان قوبول کرا و کاتە ینی ینی بە مردنەکەەوە نییە پاک دەبینەوە بە مردنەکەی کە دەمان کوژن بە کوشتنەکە نا بەوەی کە کوشتنەکە قبول دەکەین پاک دەبینەوە. یعنی کە کوشتنەکەمان قبول کرد ئەو کاتە پاک بووینەتەوە. یعنی بەو معنایە ئێمە بەر لەوەی بکوژرین، یعنی بمانکوژن، ئێمە چییە؟ ئێمە گەیشتونەتە ناو پاکبوونەوەکە و گەیشتوین بۆ معشوقەی خۆمان، بەوەی کە لە خۆشەویستی خۆ ئەوە ئێمە چی دەکەین؟ ئەمە قبول دەکەین. ئەو ئەوەی کە خۆشمان دەوێت چی؟ عاشقین، چاکە و جوانیە. یعنی ئەوانەی عاشقن بە چاکە و عاشقن بە جوانی دەتوانن ئاوا بن. ئەڵێ ئەگەر وتاربێژ ئەمە بکات دەبێت بەر لەوەی تۆمەت لەسەر هیچ کەسێ ساخ بکاتەوە، دەبێت تۆمەتەکە لەسەر خۆی ساخ بکاتەوە و لەسەر ئەگەر ئەو کەسە نزیکانەی کە خۆشی دەوێن دەبێت فعلەن ئەگەر ناڕەوایەکیان کردبێت دەبێت چی بکە؟ دەبێت ئاشکرای کە، نەک بە پێچەوانەوە لەبەرەوەی نزیکمە دەبێت چی بکەم؟ بڵێم ئەم ناحەق نییە تۆ ناحەقی. یعنی لە کاتێکا دەزانم ئەم ناحەقە بەڵام چییە؟ دەیپۆشم بۆی پەیوەندیەکەمان تێک نەچێ. یعنی ئەو کاتە پەیوەندی ڕاستەقینەی نێوان دوو کەس ئەوەیە کە ئەوە نییە کە عەیب و ئار و خەتای یەکتر دەپۆشن، ئەوەیە کە خەتای یەکتر ئاشکرا دەکەن، یان یارمەتی یەکتر دەدەن بۆ ئەوەی ئەو خەتایەی هەیانە بیدۆزنەوە و فەحسی یەکتر دەکەن. یان ڕێک پێچەوانەی ئەوەی کە باوە لەناو ئێمە. تەبان ئەمەش بۆ چییە؟ بۆ ئەوەی خۆمان ڕزگار کەین لەو نەخۆشی کە هەیە. دەبێ ئاوا بین. ئەگەر فعلەن ئەوەمان بە نەخۆشی و دەرد زانی، ئەوە فعلەن واش دەبین. بەڵام کە وانین یانی چی؟ یعنی ئێمە ئەوە بە نەخۆشی و دەرد و بەڵا نازانین و ئێمە ناڕەوایی بە شتێکی خراپ نازانین. ئەڵێ سوکرات بەڕاستی ئەمە بۆ من سەیرە، بەڵام دەزانم لەوە گەیشتیت بەو ئەنجامەی کە پێشتر پێگەیشتین. یعنی ئەمە ئەنجامێکی بەڕاستی عەجایبە، بەڵام دەزانم ئەو بەڵگەکاریانە و ئەوە کە پیایا هاتوین ئەو تەسەسولە کە سەلماندومانە ئەوە ئێمە گەیاندووە بەم ئەنجامە. لەبەرەوە ناتوانم ئینکاری بکەم کە وانییە، بەڵام بەڕاستی ئەنجامێکی سەیرە. وە فعلەن ئەمە چی تایە؟ ئەمە هەڵگەڕانەوەی هەموو ئەوەی تایە کە ئێمە یعنی پێی دەژین و ئەمە هەموو شتەکان عکس دەبنەوە لێوە. هەین تۆ لە جیاتی ئەوەی دیفاع لە خۆت بکەی کە شتێک گەیە نەت کردووە، دەبێت چی بکەی؟ دەبێت بچی هاوار بکەی بڵێ من ئەو شتەم کردووە وەرن سزام بدەن. لە جیاتی ئەوەی تۆ خراپەی هاوڕێکەت بپۆشی بۆ ئەوەی هاوڕێیەتیتان تێک نەچێت، دەبێت خراپەکەی ئاشکراکەی بۆ ئەوەی هاوڕێیەتیتان تێک نەچێت. چونکە هاوڕێکەت کاتێ تۆ ئەمە خراپەیە لە ناوی ئاشکرا دەکەی، هەست دەکات نەخۆشیە، ئەو نەخۆش بوو پێی نەزانیوە و تۆ ئاشکرات کردووە نەخۆشیەکەی، ئەی چۆن دڵی خۆش نابێت؟ هەر وەکو ئەوەی لە جەستە دکتۆرە نەخۆشیەکە تهدید دەکا کە تۆ خۆت پێت نەزانیوە، ئەی پێت خۆش نییە؟ ئەمە لات باش نییە؟ بەڵام ئێمە کە دەبینین هەموو کەسێ دیفاع لە خۆی دەکا وەکو ئەوەی کە حەقە، ڕاستە، فلانە فیسارە. کەس نایە بڵێ ئەرێ منم، منم خەتابارە کە کورە منم گەندەڵکارەکە، منم ئەوە فەسادەکە لە منەوە دەڕژێ، لە منیشەوە دەڕژێ، بیبینن. وەرن بە هەر یەکەمان لە لای خۆیەوە چارەسەری بکە. ئێمە هەمومان ڕادەکەین لە چی؟ لەو شوێنەی کە خۆمان پیسمان کردووە. ئێ فعلەن ماڵی پیس تۆ دەبێت ڕاکەیت لێی، یعنی چی دەکەیت؟ ئێ بۆ ئەوەی بچیتەوە ناوی دەبێت چی بکەیت؟ دەبێت قبولی پاکبوونەوەکەی بکەیت. ئێ پاکبوونەوەکەشی چییە؟ ئازار و ئێشێکی زۆری هەیە و باجێکی زۆری دەبێت. ئەمە سەیری، ئەمە ئەوەیە کە فعلەن لە گفتوگۆکانی سوکراتە شتێکی ئەوەی کە سەیرە ڕوو دەدا. ئەمە بئەی منقلبین ینقلبون، ئەمە جۆرەکە لەو قەڵب بوونەوەی کە فعلەن شتەکان قەلب دەبنەوە. یعنی دیوێکی تری شتەکان هەیە ئێمە دەیبینین کە لێمانەوە دیار نەبووە. ئەگەر سوکرات بە پێیەوە بێتەوەی لە قورئانا لەسەر شاعرەکان هەیە، ئەو شاعرانەی یەتەبعهم الغاوون، دوایەوە ئەوانەی کە یەقولون. ما لا یفعلون یانی ئەوانەی کە قەول و فعلیان یەکە. ئینجا دوای ئەوە دەڵێ ئەوانەی کە زوڵمیان لێکراوە، یانی ئەوانەی کە قەول و فعلیان یەکە، ئەوانی تر زوڵمیان لێکردوون، دەبینن کە بە چ هەڵگەڕانەوەیەک شتەکان هەڵدەگەڕێتەوە، شتەکان هەڵدەگەڕێنەوە. و ئەمە جۆرێک فعلەن من کە ئەمەی کە لە سوکراتا دەیبینی ئەم هەڵگەڕانەوەیە، یانی ئەو دیوەی کە ئێمە هەرگیز ئیتیمامان پێ نەداوە، ئەو دێ نیشانی دەدات کە ئەو دیوەش دەرکەوت، ئێمە شتەکان هەمووی هەڵدەگەڕێنەوە. ئەمە ئینقلابە، ئەمە ئینقلابێکی ڕاستەقینەیە لە ڕاستیا. ئینقلابە بەسەر ئەو جەهلەی کە لەناو ئێمە هەیە. ئێستا لەبارەی وتاربێژیەوە شتەکان پێچەوانە دەکاتەوە. یانی ئەوەی کە وتمان بە پێچەوانەوە بێت چی ڕوودەدا؟ یعنی ئەگەر بێت و ئێمە وتاربێژی ئاوا بەکار نێنین کە ئەوەی کە خەتاکانی ناو خۆمان ببێتە ڕۆشناییەک بۆ ئەوەی خەتاکانی ناو خۆمان کەشف بکا، ئەگەر بۆ ئەوەی بەکاربێنین خەتاکان بپۆشین، ئایا بەمە سوود بەو کەسە دەگەیەنین یا زەرەر؟ یعنی کاتی ئەمە نەخۆشیەکەی بۆ دەپۆشین سوودی پێ دەگەیەنین یا زەرەر؟ ئایا وتاربێژی سوودێکی لەمەی کە دەیکا سوودێکی هەیە بۆ ئەو کەسە؟ تەمان وتاربێژ لێرە خۆی سوود دەبینێ بەڵام زەرەر لە کەسەکە دەدات. تاوان سوودە ببورن ئەو سوودەی کە خۆی ئەمیش دەیبینە سوودێکی دەرەکیە بەڵێ ئەمە من اینەکە دەخوێنمەوە ئیتر دیارە ینی و کاتێ وتار بێژی دێ دەبێتە قەڵایەک بۆ ئەو نەخۆشیە و بەم کارێکی دەکات ئەمە ئاخر پەرەگرافە کە من دەخوێنمەوە و هیوادارم لە کاتی خۆیان تەواو بێ خوێندنەوەکەی. ئەڵێ ئەگەر ئەوەی لەبارەی وتاربێژیەوە وتمان بە پێچەوانەی بکەینەوە بمانەوێ کەسێک بەهۆیەوە تووشی خراپە بکەین ئەو کەسە دوژمن بێ یا هەر کەسێکی تر بەڵام بە مەرجێک کەسێک نەبێ کە قوربانی ستەم بێت و کەسێک بێ ستەمی کردبێت ئەوە بەوە تووشی خراپەی دەکەین کامو توانای وتاربێژی خۆمان بخەینە کار ئەو کەسە بە سزای خۆی نەگات یعنی کاتی ئەمە هەوڵ دەدەین ئەو کەسە بە سزای خۆی نەگا کە ستەمەکەی کردووە ئێمە ئەو گەورەترین خراپەمان بەرامبەر کردووە خۆی نەگات و نەکەوێتە بەردەستی دادکارەکە ڕەواکارەکان یان ئەگەر کەوتە بەردەستیشیان ئەوە کار بکەین بۆ ئەوەی سزا وەرنەگرێت واتە ئەگەر پارەیەکی زۆری دزی بێت وا بکەین نەیگێڕێتەوە و بۆ خۆی هەڵیگرێت و لە خۆی و دەوروبەرەکەیدا بە شێوەیەکی ناڕەوا خەرجی بکات، یا گەر بەهۆی تاوانەکانیەوە شایستەی ئەوە بێت بە مەرگ سزا بدرێ، وا بکەین لەو سزایە دەرچێت و بە تاوانەکەی خۆیەوە تا هەتایە بمێنێتەوە و یانی بە لایەنی کەمەوە بۆ درێژترین کات بمێنێتەوە یانی بە تاوانەکەوە. ئەوەندەی من بزانم ئەمە ئەو ئامانجەیە کە وتاربێژ دەتوانێت لە پێناویدا کار بکا یانی ئامانجی ئەم شتانەیە. ئەمە دێت ئەو کەسە لە سزا دەرباز دەکات لە بەرامبەر ئەوەی کە دەربازی کردووە ئەویش شتێک بۆ ئەم دەکات و ئامانجی ئەم لە کردنەکە ینی کارەکەی دەربازکردنی ئەوە لە سزاکە و هەوڵدانە بۆی دیوارێک دروست کا ئەو پارەی کە دزیویەتی وی خۆی نیە ئەو پارەیە نەگەڕێتەوە شوێنی خۆی و هێزێک نەیە ئەم پارەیە لێرە دەربێنێت و بیباتەوە یانی بەرگری لەو هێزە دەکا کە دێت ئەم شتە بەرێتەوە شوێنی خۆی ئێ لێرە چی دەکا ئێ لێرە ئەو نەخۆشیە لەناو ئەو کەسە دەیەڵێتەوە و پارێزگاری لێ دەکات وەکۆ وایە کەسێک تووشی نەخۆشیەک هاتبێت لە ڕووی جەستەیەوە تۆ ڕێگە بگری لەوەی هیچ دەرمانێ بخوات و ڕێگە بگری لەوەی هیچ دکتۆرێک بیبینێ و نەخۆشیەکەی کەشف بکات بەچی ڕێگەی لێ دەگری بە جۆرێکی لێ دەکەی کام کەسە نەخۆش نەبێت و بە نەخۆش دیار نەبێ و خۆشی قەناعەت بێنێ بەوەی کە نەخۆش نییە ئەم قەناعەت پێنانە بەخۆ ئەڵێ ئەوەندەی من بزانم ئەمە ئەو ئامانجانەیە کە وتاربێژ دەتوانێت لە هەموو لە پێناویاندا کار بکات ینی لە پێناو ئامانجانە بەڵام کەسێک کە نەیەوێت تووشی خراپە بێت. ئەوە وتاربێژی گەر سوودێکیشی هەبێ ئەوە سوودێکی کەمی هەیە بۆ ئەو. هەرچەندە گفتوگۆکەمان ئێمەی گەیاند بەوەی کە هیچ سوودێکی بەو کەسە نەبێت. یانی کەسێک ئەگەر بێت و تاوان نەکات بۆ ئەم کەسە هیچ سوودێکی نییە. بۆ ئەو کەسە سوودی هەیە کە تاوانی کردووە دەیەوێت تاوانەکەی بشارێتەوە. یانی ئەو کەسێک کە دێت پارێزەرێک دەگرێت بۆ یانی ئەوەی کە کەسەکەی کە تاوانی نەکردووە گەر تۆمەتباریش بکرێ بە شتێک پێویستی بەوە نییە کەسێک بێ بڵێ ئەم حەقە یا فلانە یا شتە ئەم دێت وەک خۆی خۆی چییە ئەوە این دەکای تر چۆن حکم درا خۆی ئاشکرا دەکا ئەمە منم ئیتر ئەوان چی دەکەن لە ڕاستیا پێویستی بە یەکێک نییە بێ ئەمە شتی بۆ پینە بکات و ئەوان وا لێ بکا بۆچی چونکە بەهۆی ئەم کارەوە چی دەپۆشێ ئەوەی کە حەقە دەیپۆشێ یعنی ئەگەر بێت و ڕزگاریشی کا دەیپۆشێ چونکە وتار بێژ بۆ ئەوەی ئەم ڕزگارکە بە ڕێگایەکی تر ڕزگاری دەکات دەبێ ئەم کەسە بکاتە شتێکی تر نەک حەقەتەکەی خۆی ئاشکرا بێ وەکو ئەوەی سوکرات سوکرات دەبێ حەقیقەتی خۆی بپۆشێت تاوەکو ڕزگاری بێت لەو هینەی کە لەو لەو سزایی کە هەیە ئەی ئەو کاتە وتاربێژ دێ چی دەکا دێ ئەو شتانە دەکا کە سوکرات نابێ بیکا چونکە بیکا چی دەبێت دەکەوێتە ناو ناڕەواییەوە تاوەکو خۆی لەو سزایە دەربازکە لەبەر ئەوە بۆ فعلەن بۆ کەسێک کە تاوانی نەکردبێ وتاربێژ نە هەر سوودی نییە هیچ سوودێکی نییە وتاربێژ بۆ ئەوانە سوودی هەیە وا تەسەور دەکرێ وا دەزانرێ سوودی هەیە کە تاوانێکیان کردو تاوانەکەیان بۆ دەپۆشرێ بەڵام ئەگەر ئێمە تاوان بە نەخۆشی ناڕەوایی بە خراپترین نەخۆشی بزانین کە تووشی ئینسان دەبێت ئەوە لە ڕاستیا ئەو کارەی کە وتاربێژ دەیکا بۆ ئەویش نەک هەر سوودی نییە بەڵکو زیانێکی زۆری هەیە چونکە پارێزگاری لەو نەخۆشیە دەکات لە ناویا بمێنێتەوە.